بۆمان دەرکەوتووە کە ئێمە زیاتر لە 1000 کرد کە تەواو بووە خەڵکەکە ئامادە نەبووە بۆ وەرگرتنی و لە لایکی تریشەوە نزیکەی 24000 خەڵکمان هەیە یان دەنگدەرمان هەیە لەم شارە تەحدیسی بەیاناتی خۆی نەکردووە لە کۆمیسیۆن کە ئەمەش واکە تەأسیرێکی گەورە لە ڕێژەی بەشداری کورد بکا لە ناوچەکان لێرەوە لە ڕێگای کەناڵە بەری ڕێزەکانتانەوە داوا لە هاوڵاتیانی شاری خانەقین و دەوروبەری ئەکەین کە بە هەمەتەوە بچن بۆ وەرگرتنی کارتەکانیان هەروەها بۆ تەحدیسی بەیاناتەکانیان کە لە دووی یەکەو دەست پێدەکا داواکاری من کە هەستە نەتەوەیت یەکە و مەوزوعانەتەوە تیەکە بخەنە سەروی هەمووی گلێ و گازندەکانیان کە حەقی خۆیانە چی گلەیان هەبێ لە ئەدای حکوومەتی هەرێمی کوردستان یان لەسەر ئەدای پارتە سیاسیەکان بەڵام بەشداری کردنیان و حەقی بەشداری کردیان لە هەڵبژاردنەکە مەیکەنە قوربانی ئەو گلەیانە چووکە لێرە سراعێکی گەورەتر لە بەردەممانە هیواداری من ئەم پەیامەمانە بگاتە هاوڵاتیانی ئەم دەڤەرە و بە هەمەتەوە بچن ئەو ئیشوکارانەی خۆیانە لە کۆمیسیۆن تەواو بکەن.